بینرانی عزیز و خوشویستی تلویزیونی کومەڵا لبرنامه ایمو بینران و گرمو گشترین سلاوی ایمو سرجم هاوکارانم تان پیشکش بید خوشحالین لوی کجاری که دیکه لم برنامه و دبین و میوانی مالکانی اوی خوشویست بینرانی خوشویست للای میش و گرم تین سلاو تان پیشکش بید عزیزان با برنامه ام جارش من با کومەڵ ایک بابتی جورا و جور لگل تان دبین و هیواداری نوشتاک و تای برنامه که هاوری و بینر ما بر. بینرانی عزیز سبی دوشنبه دوانزده مانگی جوزردان سال روژی اعدامی جنایتکارانی 59 خباتکار و تازه لاوی شاری محبته سالی 1362 و تا 32 سال لو پیش رژیم جنایتکاری کوماری اسلامی با ترساندنی خلکی کردستان و تولستان و لخلکی شاری محبت 59 کسی به شیوه به کومل لسداره ده زربه اعدام کراوکان لمانگکانی خاکلیو و گلان به شیوه رشبگیر لشخامکانی شارفیندران و ببارم تگیره بون ژمارە یەک لەوان تازە لاوانی کەمتر لە 18 ساڵ تەمەن بوون و چەند کەسیان لە دەبیرستانەکانی شاری مەهاباد دەرسیان دەخوێند سەر لە بەیانی ڕۆژی 12 مانگی جۆزردانی 1362 هەتاوی فەرمانداری شاری مەهاباد ڕاگەیاندنێکی لە ئاستی شاردا بڵاو کردەوە کە ناوی 59 کەس لە ئێدامکراوەکان لەم ڕاگەیاندنەدا هاتبوو فەرمانداری ئەو کاتی شاری مەهاباد حەمید ڕەزا جەلایی پوور بۆ ترساندنی جەماوەری شاری مەهاباد بڕیاریدا بوو کە ئەم ڕاگەیاندنە لە ئاستێکی بەریندا بڵاو بێتەوە لەو ڕۆژانەدا محەممەد بروجێردی لە دامەزرێنەرانی سپای پاسداران لە بەرەکانی شەڕ لەگەڵ هێزەکانی پێشمەرگەدا کوژرا بوو کوژرانی ناوبراو تووڕەی کاربەدەستانی ڕژیمی لەکەوتبووە ڕژیم کە لە بەرەکانی شەڕ لەگەڵ هێزی پێشمەرگەدا گەلێکی زیان بەرکەوتبوو وەکو مارێکی زاماری لەهات بوو بۆ تۆڵەسەنەوە بڕیاریدا کە بەڕژاندنی خوێنی لاوان و تازە لاوانێک کە بەبێ هیچ بەڵگەیەک ڕفاندبوو یانی وا زیندانی کردبوون ژەهری خۆی بڕژێنێتە جەستەی خەڵکی کوردستان و بەتایبەت خەڵکی خۆڕاگری شاری مەهاباد بەڕێوەبەران و سەبەبکارانی ئەم جەنایەتە کەسانێک بوون کە لە ساڵەکانی دواتردا بەرگی سلاخوازیان لەبەر کرد و بۆ ڕزگاکردنی ڕژیم لە قێران ڕێگایەکی دیکەیان گرتە بەر بەڵام ئەم هەڵوێستە نوێیە ئەوان نەبووە هۆی ئەوەی کە تەنانەت تاقە کەسێکیشیان بۆ یەکجاریش بووە بەرپرسیارەتی خۆی لەم جەنایەتە زۆرێک لە کارەساتەکانی جەنایەتکارانی ڕژیم لە دەی شەستدا قبوڵ بکات میر حسین موسوی سەروەزیری ئەوکات کە بە توندترین شێوە هێرشی کردە سەر خەڵکی خۆڕاگری کوردستان یەکێک لەو کەسانە بوو کە زەمینەی ئەم جەنایەتەی خوڵقاند هەر لەو کاتەدا هاشمی ڕەسەنجانی لەم بارەیەوە سخنرانیەکی زۆر توند و هەڕەشامێزی کرد جەلای پوور فەرمانداری شاری مەهاباد بە حضوری فەرماندەی گشتی قەرارگایی حەمزە و بە پشتیوانی ناتیق نووری وەزیری ناوخۆ و حەسەنی مام جومعەی ورمێ بڕیاری ئەعدامی 59 کەس لە لاوانی زیندانی ناوەندی شاری مەهاباتیان دەرکرد بەڵام ئەم 59 کەسە لە زیندانی مەهاباتەوە بۆ شاری تۆرێز گواستراونەوە لەوێ لە دادگایەکی چەند چرکەیدا بەبێ ئەوەی کە هیچ تۆمەتێکیان لەسەر ساق بێتەوە بە ئەعدام محکوم کران بنەماڵە ئەم قوربانیانە هیچ کات و تا ئێستاش لە گڵکو و شوێنی ئەسپەردەکردنی تەمی ئازیزەکانیان ئاگادار نەبوونەوە لە ساڵ ڕۆژی ئەم کردەوە جنایەتکارانەیەدا ڕێز لە یاد و بیرەوەری قوربانیانی ئەم کارەساتە دەگرین و سڵاو درود دەنێرین بۆ بنەماڵە خۆڕاگر و سەربەرزەکانیان بۆ ڕێزگەتن لە یاد و بیرەوەری ئەم ئازیزانە جارێکی تر ناوەکانیان دەخوێنینەوە غلام ڕەزا بارێزی حەسەن جەهانیان عەلی بانەیان محەممەد عەلیعەلی محەممەد ئەمین سەفا هومایون نیلوفەری مەحموود ڕیازی محەممەد حوسێنی عەباس حوسێنپوور کازم خاتوونی عەلی مەزنا عەبدوڵڵا تەجەریان ڕەحمان ڕەحیمی عەلی گولپەرەست مستەفا عیسمەتی خالق بارزانی یوسف ئەیازی کەماڵ چاوشینی حەسەن ڕەحمانیان خالید ڕەحیم ئازەر خالید سەفایی سەید ئیبراهیم ئەحمەدی محەممەد مەسعودی محەممەد ئەبوبەکری وەفا ئیلیاسی مەنسوور جیناح محەممەد ئەمین ئەحمەدی محەممەد سەلیمی فەریدون شەنگا عەلی بازیان خزر ڕەنگین ئەبوبەک شوکری ماشەڵا نادری هەژار کەریمی کەماڵ کەریمی کەریم ڕەحیمیان یوسف حەبیب پەنا محەممەد فاروق بازیار ئیبراهیم ئەمینی ساڵح مام ئیبراهیمی شوکرێ نادری مستەفا فەقری عەلی غەوارا عەلی سەلاحی مەلا حەسەن لاجوردی سلەیمان حەسەنزادا یوسف حەسەنزادا کەریم کاوا سید محمود سید محمودی حامید محمود کندی حسین کەلهوڕی عەباس یوسفی سیامەک سەقزی عەلی ئابادا کامران زاهیر حجازی ساڵح فەرهودی مەقسوود مەحمودی ئەحمەد کەڕوبی ڕەحمان خزرپوور
نفرد لا بريار درانو برو براني ام جنات الصامنا كو برزو برز بيت يادي عزيزي او يام مخت كردوانا که عزیز من لون امانی بابتی که پرلزانیانی و پرلسوزی انسانی ببونه امرو روژی جهانی تندرستی پریود یا همان سوری منگانا سبارت با دیارده که فیزیکی و درونی نسراو با پی ام ایس یعن سندرومی پیش سوری منگانه جنان بوناردوین که لگل سپاس با عزیزه دقی نسراو که تان نیره بود خوینی نوا لونی برز نوسیویتی گرزی دروی نبید زور جار هست کم جوار لمروف دا اگر لگل هیچ دیار دیک لیک دا جه نبید بیگوان دا توانه لجایتی کی تو لگل دیار دیکی وک پی ام ایس یعنی همان سندرومی پیش سوری منگانه دا بید سندرومی پیش سوری منگانه وک شارکی بردوامو هر منگو آیا نک تنیا شاری جننه و درونی خوی دا بو کنترول کرنی نک هر روبرو بونوی کی بیسو دا که لکوتایی دا او هر جنه تسلیمی ها بجارده سروشتی و پرستندن دا بیتوان بلکو شارکی قرصره لگل جیانی روژانه امسر دمو و دورو بریکان و مدیریت کردنی پیوندیکانی روژانه دا سندرومی پیش سوری منگا نه دیارده ایکی سیرا گلیک جارده توانه برادیک آلوزو سامنک ببیتوکا جنیک ناچارکا خوی لبرزایی که بردارتا خوار و زورجاریش دتوانه براو پی بردن به تاریکای قولکانی نخی خوی پالی پیو بند وک بلی لجن بونواری که مجنونی خموک بخلقینه امرو روژی جهانی تندرستی پریود یعن همان سوری منگانه نیوی دانشتوانی زوی نزیک با 35 تا 40 سالی تمنیان گیروده ام دیارده جسته ی سروشتین سالی 2020 و کچی سالوی 2020 کچی هشتاکش باز کردن نه پریودو ازارا جسته و کاریگری درونی کانی که جیانی روژانو لشویری کارو تناند لچوارچوی بنمالش دا تابویا هشتاکش پیویست تایبت یکانی سوری منگانا لطواوی جیهان دا با آسانی بردست نیو یعن او تا لکوملگای که وک خومان دا کرینیان شرما تناند زنستی پیویست لسر آلوزی کانی ام دیاردهش جال خودی پریود به نزیکی همو جنگ نزیک دبواد وازده روش لمنگیک دا گیروده روش خولمش یکانی سندرومی پیش حدی منگانه دبی روش گلی کده دا بطال دبی توا بوش دل راوکی خموکی گرانکاری برچاو لحل سوکو تو کردانو دا ازاری جستعی هیلکی هستیاری سوزداری لراد بدر پشیوی حزبو تنیایی کمخویو خوزران نشانه گلی کن که با پی هر جنیک هر سوره گو فاکتر جواز جنگی و فیولوژیکی کانو هتید دتوانی یک جار زور جوازو بگور بید بلا مایا براسی لکومالگای کردستان دا چند جن لبونی سندرومی و ها اگادانو بتواوی دیناسن لکوی پرتوکا کانی خطاب خانه کان دا باسی لکراوا لکومالگای کتا کهش را باس کدن نش سوری منگانن تابویو دجواریکانی ام دیاده دبی بشار درینو یعنی او تابونه تدسمای گالتجاری سیکسیتی لباره جنانو پی ام ایز یعنی حده منگانه هنده تدتوانه دجوار بیتوا اگابون لسر ام سندرومو کاریگریکانی ضرورته که نک تنیا للاین خودی جنو کما فی خوی تیزانستی پیویستی هبه لباره جسته و اوی کل درونی دارو دادات بلکو هبونی زانستی گشتی
بەتایبەت لەلایەن پیاوانەوە لەسەر چۆنیەتی ڕووبەڕووبوونەوەیان لەگەڵیدا دەتوانێت کاریگەریەکی گرنگی لەسەر کەمکردنەوەی جواریەکانی ئەم دیاردەیە لە ژیانی ڕۆژانەی ژناندا هەبێت. جیا لە هەموو ئەمانە ئەوەی لەبارەی سەندرومی پێشحەدی مانگانە گرنگە و بووە هۆی ئەوەی کە لەسەرەوە لە ئیفراتی ترین حاڵەتیدا باسی لێ بکرێت دەگەڕێتەوە بۆ چیەتی دیاردەکە کە لە حاڵەتی جدیتردا دەتوانێت بگۆڕێت بۆ PMDD کە بە نەخۆشیەکی پێشسووڕی مانگانە ناوی لێ دەبریێت و قۆناغێکی سەرەوەتری سەندرومی پێشحەدەی مانگانێ و پێویستی بە چارەسەر و ئاگا لێبوونی جدی هەیە. ئەم تێکەڵچوونە بەڕادەیەك جدیە کە بە جۆرێک نەخۆشی ڕەوانی و جەستەیی هاوشێوەی خەمۆکی تەکجەمسەری بەراورد دەکرێت. لە سەدا سێ ئەو ژنانەی کە PMDD-یان هەیە دەستەدەنە خۆکوژی. بەم پێش لە کۆمەلگای ئێمەدا و بەهۆی لەسەرەوە بوونی ڕێژەی خۆکوژی ژنان هەبوونی زانیاری پێویست لەسەری و لە بەرچاوگرتنی کالێکۆڵینەوە و شرۆڤەکردنی هێندێک لە هاوکێشەکاندا دەتوانێت گرنگێکی زیاتری هەبێت و باشتر یارمەتیمان بدات لە دۆزینەوەی هۆکار و چارەسەرکردنەکانی دیاردەیەکی گرنگی وەک خۆکوژی ژنان. سوپاس بۆ بەڕێزە.
هاوریکی برنامه من به نزناوی اواد لشاری بوکان و پیوندی پیو کردون و باسی کشه که خوی و جمارگ لحو مالکانی کردو و کل راستی ده نک هر کشه اوان بلکو کشه که دیان ساله کملگای ایران کشه پراویز نشینانی شارکان کشه جیان لحسیر اوا و مجبور اواکان کشه اوانی لم جیهان پانو برینه ده تنانت خوانی بستگ عرضو سرپنه اگنین او عزیز نسویتی اما جمارگ لخلکی شاری بوکان به هر چم سرهگ بوا زمین یک من با بینا کردنی سرپنه اگ دست بر کردوا بلان به هوی اوی که پاره پیویز با ورگرتنی اجازه شهرداری من نیا برسمی رگه ندامین که خانوی تداد بسکین ایمش لروی ناچاری و ماتل اجازه شهرداری نبوینی چوار دیواری من با جیانی که ساده لسر زویه که پیکوانوا لو ناو دا شهرداری که لترسی کردانوی خلق نویر خوی راستو خو مأمورکانی بنیره و مالکان بروخینه او کاری لنج مارگ لا چخو کشکانی بکری گیراوی دستو پیوندی خویوا جبجه دکات اوان هرج دکنه سر او خلکه هجارو همو جور سوکاتی و به حرمتی کم پیدا کن خانوکان یان ک تواوا یعنی و توابوا تیک درو خینن و هیچ شکایتو بدو ادا چون یک لدزګه دولت یکان غلام یان ور نګرتو توا چونکا لجیرو مواجب بگیری خو یانو بو او د سترجیانا هاندراون او برزل کو تاینا مکیدانو سیتی با کومله که همیشه لبری خلکی هزار ظلم لیکراو دا بو ودایا برانبر بم حرکت ناجوان مردانی او بکری گیراونه کردانوی پیوستی هبت اواتی برز نو نشانی جماره لو بکری گیراونی بو نردوین که بشوینی خویان منګاندو زور سپاس بو او برز او بو نامکی به ګومان نکومله نه خلکی شورشګیر و راپریو لتاوانی همو او کسانی دستیان لو جوړه دستریجی و جنایت ده هيا خوش نابن هر استاش پیوسته جماوری خلقی هاوچرنو سیگارککانی حاشیه شهر دست بدن دستی یک ورګه ندن مالکانیان بروخینه پیشتر لګلګ لشارکانی کردستان و ایران رژیم بکری گیراوانی ناچار بون برانبر به اراده یک ګرتوی خلق پاشک شپ کن هر استاج ماری کی یجګار زور لو مالانی حاشیه شهرکان اجازه رسمی شهرداری نیو بکری گیراوان نه انتوانی و دست رشیب کنه سریان سپاس بو ایوا اوات
هاوڕێ کاروان لە شاری سەقزەوە پرسیاری کردووە کە هێڵویستو ڕەخنەی ئێمە لە سەندیکالیزم وەکو ڕەوتێک لە ناو بزوتنەوەی کرێکاریدا لەسەر چه بنمایەکە و ناوڕێکی و ڕەخنەیە چییە؟ وەڵامیەوە بەڕێزە هاوڕێ کاروانی بەڕێز سەندیکا جۆرێکە ڕێکخراوەی کرێکاریە کە زیاتر لە 180 ساڵ لەمەوبەر لە ئاکامی خەباتی کرێکارانی وڵاتانی ئوروپا بەتایبەت بریتانیا و فەرانسا، ئەڵمان و سوئید و هێتر لە چوارچێوەی خەباتی کرێکاران بۆ باشترکردنی هەلومەرجی کار و ژیانی کرێکاران هاتەکایەوە. وردە وردە هەموو وڵاتانی پێشکەوتووی سەرمایەداری لە ئوروپا و لە هەموو جیهانی داگرت و وەک بزوتنەوەیەکی جیهانی هاتە ناو کێشمەکێشەکانی خەباتی چنایەتی ئەو سەردەمەوە. خەباتی کرێکاران بۆ باشترکردنی هەلومەرجی ژیانیان بۆ مقاومەت بەرامبەر بە قازانجپەرستی بێبەزەئیانەی سەرمایەداران مێژوویەکی بەقەدەرە، مێژووی شکەڵگرتنی نیزامی سەرمایەداری لە جیهاندا هەیە. ئەو خەباتە گەلەسەرەتاوە لە ڕووەڵەتێکی خۆڕسکی و ناڕێکخراوی و تەنانە توندوتیژیەکی شێوە ئانارشیستیدا خۆی دەنواند لە گەڵگەشەکردنی نیزامی سەرمایەداری پێنایە بواری خۆڕێکخستن و خەباتی ڕێکخراوەئی. کرێکاران لە کۆڕ و کۆمەڵی خۆیان و لە ڕێکخراوی ساکار بۆ یارمەتیدان بە یەکسترەوە بگرە هەتا پێکهێنانی کومیتای مانگرتن و هیچرەوە هەنگاویان دەنا. ئەو هەنگاوە سەرەتاییانە کرێکارانی بەرەو پێکهێنانی ڕێکخراوی گەورەتر و سەرەتایی تر برد و بزوتنەوەی کرێکاری پێنایە قۆناغێکی تازەوە و یەکەم سەندیکا کرێکاریەکان وەکو ڕێکخراوی ئاشکرای کرێکاران لەدایک بوون. زۆری پێنەچوو کە لە ڕەوتی بەرەو پێشوونی خەباتی چینایەتیدا ئەو بزوتنەوەیە مەیلوبۆچوونی جیاوازی تێدا پەیدا بوو. یەکێک لەو مەیلوبۆچوونانەی کە زیاتر لە ئەوانی تر جێگای خۆی لەناو بزوتنەوەی سەندیکایی کرێکاراندا کردەوە بەردەوام بە شوێن دۆزینەوەی ڕێگایەکی ڕێککەوتنی کرێکاران و سەرمایەداران و هێورکردنی خەباتی کرێکارانەوە بوو کە ئەمڕەوتە بە سەندیکالیزم ناسرا. کەوا بێ لە وڵامی بەشی یەکەمی پرسیارەکەدا دەبێ بڵێن وشەی سەندیکا بە مانای ڕێکخراوێکی دیاریکراوی کرێکاریە، بەڵام وشەی سەندیکالیزم بە مانای ڕەوت و بوچوونێکی دیاریکراو لە بزوتنەوەی سەندیکایی کرێکاران یان بەگشتی لە بزوتنەوەی جیهانی چینی کرێکاردایە. مەیلو بۆچوونی سەندیکالیستی لە ناو بزوتنەوەی کرێکاریدا بە پێی مێژووی واقعی 180 ساڵی خۆی و بە پێی ئەو شێوەکار و سونەتانی کە پاڵی پێوەداوە هەرگز دشت بە بناغەکانی نیزامی سەرمایەداری نەبووە. ئەم بۆچوونە بەردەوام هەوڵی داوە کە لە سازان و ڕێککەوتن لەگەڵ سەرمایەداران و دەوڵەتەکانیاندا و لە چوارچێوەی خودی نیزامی سەرمایەداراندا دەستکەوتێکی مادی بۆ کرێکاران بەدەست بێنێ و لە هەر جێگایە کە خەباتی چینایەتی کرێکاران ڕەنگوبوونی دژی سەرمایەداری بووبێ هەوڵی داوە بەربەستی کات. سەرمایەداران لە سەرەتاوە زۆر نیگەرانی ڕێکخرابوونی کرێکاران و شەپۆلی پێکهاتنی یەک لە دوای یەکی سەندیکاکان لە وڵاتانی ڕۆژاوای ئوروپا بوون. بەڵام کاتێک لەیان حاڵی بوو کە لەناو ئەو بزوتنەوانەدا مەیلوو بۆچوونێک هەیە کە ئەساسی کاری بکرێ و ئەساسی چەوسانەوە ناباتە ژێر پرسیار و دەتوانێت دەور ببینێ لە هێورکردنەوەی خەباتی چینایەتیدا و تەنیا ئیسلاحاتێکی بەرتەسکی هەر لە چوارچێوەی ئەو نیزامەدا دەوێت ترسیان لێشکاو کەوتنەخۆ بۆ ئەوەی لە بەرامبەر مەیلوو بۆچوونەکانی ڕادیکاڵتر و دژی سەرمایەداری ناو بزوتنەوەی سەندیکالی مەیلوو بۆچوونی سەندیکالیستی تەقویەت کەن. یەکێک لە کارکردەکانی مەیلی سەندیکالیستی لەناو بزوتنەوەی کرێکاریدا هەڵدەگەڕێتەوە بۆ ئەو کاتانەی کە سەرمایەداری لە وڵاتێکی دیاریکراودا یان لە ئاستی جیهانیدا تووشی ئەزمەی ئابووری دەبێت. لێرەدا سەندیکالیستەکان بە گەرمی دەکەونەخۆ و بەردەوام داوا لە کرێکاران دەکەن کە زەخت نەخەنە سەر خاوەندکاران و لێبوردنیان هەبێ لە حاست کۆمەلگا واتە سەرمایەداران بەرپرسیانە هەڵسوکەوت بکەن، سازش بکەن و کەم ڕازی بن و هیچر. ئەو بەشە لە سەرمایەداران و حیزبە سیاسیەکانیان کە بیریان لە بەژەوەندیەکانی ستراتیژیک و درێژماوەی نیزامی سەرمایەداری دەکردەوە و دەسەڵاتی سەرمایەکەیان گەیشتووەتە ئاستێک کە پێکهێنانی چەند ڕێفۆرمێک لە ژیانی کرێکاراندا و زیادکردنی بڕێکی کەم بە حەقدەستەکانیان لەبەریان گران نەبوو، بەوە گەیشتن کە هەبوونی ئەو حەرەکەتە بە قازانجی پاراستنی سەرمایەداریە و پێویستە بوو کۆنترۆڵکردنی خەباتی کرێکاران بەدەستیەوە بگرن. سەندیکالیزم کارێکی وای کردبوو کە حەرەکەت و هەڵسوکەوتی کرێکاران و زمان و مەکان و شێوەی دەربڕینی ناڕەزایەتیەکانیان بۆ سەرمایەداران قابڵی پێشبینی و چاوەڕوان کراو بوو. دەیانتوانی خۆیان لەگەڵی بگونجێن و لە پرۆژەکانیاندا جێگەی دیاریکراوی بۆ لە نەزەر بگرن بە جۆرێک کە ڕەوتی چۆسانەوە و قازانجکۆکردنەوە نەشێوێ.
مینو بوچونی سندیکالیستی لبزوتنوی کریکاری دا ورده ورده بو با پیگی جماوری بو او حزب سیاسیانی که دیانویز به اصلاح کردنی نظامی سرمایه داری و با کلکو گوی کردنی زیاده رو یکانی پیش به شورشی کمالایتی بو گرانکاری رادیکال و روشی لکمالگای چینایتی دا بگرن. حزب سوسیال دیموکراتکانی اروپا نفوذیان کرده نو سندیکاکان و زور به سندیکاکان یان کرده پاشکوی برنامه و سیاستی حزبکانی خویان. جایتی لگل کریکارانی کمونیست و لگل میلو بوچونی رادیکال و شورشگیر لناو سندیکاکان دا للاین او حزب سیاسیان و هنده درا تناند هندگ لو حزبانه که لأوروپای روژاوا بده صلاتی سیاسی گیشتن دوری برچاویان نسرگود کرنی خویناوی شورشی کریکاران دابینی. شورشی کریکاران نسالی 1919 زینی لآلمان که للاین کمونیستکانی رکراو لحزبی سپارتاکیس دا ری بریده کرا به دستی حزبی اصلاح خوازی سوسیال دیموکراسی آلمان که لده صلات دابو نقمی خوینو سرکوت کرا و گلیک نمونه تر. کوابه حوری عزیزی برس اگر چی سندیکا به پی میجوی واقعی خوی سرپنه اگ بو که حولی داو لچوارچیوی که برتسک دا توزک جیانی کریکاران باشتر بکات و تناند گلک جار بوتا امرازی کوتنرهی حرکتی به هزی کریکاری و کردوه و تاکتیکی شورشگرانه و رادیکالیش بلام میلو بوچونی سندیکالیستی لناو بزودنوی کریکاری دا بردوام لحولی هیور کرنوی داشکننی داخوازیکانی کریکاران دا بو و همیشه لدوعین ساتکانی هر منگرتنو خوپیشندانی که کریکاری دا بشوین دوزینوی فرمولی سازشو بو. Jungle-y, be bow.
لگروی خناریان دچی کنو سر بگروی خناریان دچی کنو او کاتی کدش کنوا بینرانی خوشویست اگر در بوین که بدخوا که کادی گلابی برای هاوری گیامخ کردو محمد گلابی بده چند تالان چی و چطه نناسرا و ایگانی بخت کردو که کادی بخوی بیکاری بودا بین کنی بجیوی بنمالا که پوشاکی مندالانی لشارک و شارکی دیگه دگوستو روژی چواشم هشتی منگی جو زردن چند چکداری که نناسرا و بسرچاو سروچاوی پیچرا و لنزیک شاری بروجیر در رایگی به سیارکی اندگرنو دوی تقه کرنو پنچر کرنی ماشینکیان بارکی تالاندکن هاوری که کاکادی هر چونیگ بوا خوی درباز دکاو دچه بو اوی کمک بینه بلام چتکن ناجوان میرانه تقه لکاکادی دکنو دوی تالان کرنی باری ماشینکی ببرین داری بجه دیلن کاتی کاوری که دگره تا و بولای بخیرائی دگوازی تا و بو بیمارستان و بلام به هی سختی برینکه و خوین رجی جور زور و گیانی بختکه هاوری گیامخ کردو محمد گلابی برای کاکادی لسالی 1378 لناوچه سقز ببرینداری که تدست زکانی رژیم و ماوی چوه سال رنجی اشکنجو آزاری برینی سر جستهی تحمل کردو برانبر به جلدان رژیم کولی ندا هاوری محمد وکو هزاران تیکو شریدی که ریبازی کومله دفاعی لآوات و آمانجه انسانی کانی خوی کردو سرانجام دوای چوار سالمان و لزیندن به دستی انسان کجانی رژیمی کمار اسلامی اعدام کرا بگمان گیان بخت کرنی کاکادی گلابی برای کاک محمد روداوی که پر ایشو آزاری دیکیا بو بنمالای گلابی برز اما لتلویزیونی کمالا و پر بدل سرخوشی دکین همو اندامانی بنمالای کاکادی و خومان بشریکی خمیان دزانین اوانا او جنایتان خلقاندوه سر بر رژیم بن یعن هر دارو دسته کی چطه دی که سر انجام لدست عدالتی کمالانی خلق رزگاریان نبه یادی برزو برهز بید Thank you.
بینرانی خوشویست لگن لحاو کارم امیراتی نکوتای برنامه امروش من هیوه دارم جگه سرنجو رزامندی او خوشویست بو بید تا بگیشنوی که دیگه هر شاد بند سپاس بایی که تا استا لگل من بون که تو ساته که خوش با همو لایکتان مالاو